هندستان خرابترین وڵاتی جیهانە بۆ ژنان. ئەمەش لە ئەنجامی لێکۆڵینەوەیە کە لەلایەن ئاژانسی رویترز ساڵی 2018 ئەنجام دراوە. شەش بنەمای سەرەکی تێتا لە بەرچاو گیراوە. چاودێری تەندروستی، جیاوازی و جیاکاری، ڕێسا کۆمەڵایەتیەکان، جۆرەکانی توندوتیژی بە توندوتیژی سێکسی و ناسێکسیشەوە، کۆتا بنەماش، بازرگانی بە مرۆڤ. لەپاش هندستانیش، ئەفغانستان و پاشان سووریا دێن. پۆلیسی هندستان لە هەر 15 خولێکێکدا داتای ژنێک تۆمار دەکات کە دەستدرێژی سێکسی کراوەتە سەر. بەپێی ئامارەکان، 33,658 حاڵەتی دەستدرێژی سێکسی لە ساڵی 2017 تۆمار کراوە. بەپێی ڕۆژنامەی گاردیان، دەکاتە 92 حاڵەت لە ڕۆژێکدا. ئەمە جگەل و ڕووداوانی کە باز ناکرێن. لە کۆتاییدا کوژرانی دوو کچ بەهۆی دەستدرێژی سێکسی بە کۆمەڵەوە کە مردنەکەیان چەند کاتژمێرێک جیاوازی هەبوو لە ویلایەتی ئۆتەربرادیش. لە سەرەتای مانگی تشرینی یەکەمی 2020 تووڕەیەکی گەورەی دێکەوتەوە. بەڵام لە وەڵامی هۆکارەکانی بڵاوبوونەوەی ئەم تاوانە چالاکوانەکانی مافی مرۆڤ دەسەڵات تۆمەتبار دەکەن، ئەوەی کەم تەرخەمن لە مامەڵەکردن بەرامبەر ئەو تاوانانی دژی ژنان ئەنجام دەدرێن. بەراورد بەوەی بە شێوەیەکی جددیتر کاردانەوەیان بۆ تاوانەکانی دژی پیاوان هەیە، هەروەها لاوازی پێویستیەکانی پزیشکی دادوەری بۆ سەلماندنی حاڵەتی دەستدرێژی بە بەڵگەی حاشا هەڵمەگر و سستی لە ڕەوتی لێکۆڵینەوە یاساییەکاندا. بە شێوەیەکی تایبەت ژنان بەرەو ڕووی چینی دالێت دەبنەوە کە نزمترین ئاستی چینایەتیە لە کۆمەڵگاکانی هندستان. لە ڕۆژی 16 کانونی دووەمی ساڵی 2012 لە نیودەلهی پایتەخت، پێنج پیا و شۆفێری ئەو پاسێک چە خوێندکارێکی تەمەن 20 ساڵانی تێدایە هێرش دەکەنە سەری و چەند جارێک ئەتکی دەکەن و پاشان فڕی دەدەنە دەرەوەی پاسەکە و بە بێبەزەییانە لە دەستگیرانەکەی دەدەن کە لە گەڵیدا بووە. هەرچەندە بۆ چارەسەر ڕەوانەی سەنگاپورە کرا، بەڵام بەهۆی سەختی بلینەکانی جانی لەدەستدا. دوای ئەم ڕووداوە دەستدرێژی سێکسی لە هندستان گۆڕا بۆ بابەتێکی نیشتیمانی، بۆی خۆپیشاندان و ناڕەزایەتیەکان تواندرا شەش کەسەکە دەستگیر بکرێن. بەڵام لە دوایی دایەکیشیان بەهۆی ئەوەی تەمەنی خوار 18 ساڵ بوو ئازاد کرا، یەکێکی دیکەشیان خۆی کوشت. چوارەکەی دیکەشیان سزای لە سێدارەدانیان بەسەردا سەپێندرا. جێبەجێکردنی حکومەکەشیان بە مێژوویی وەسف کرا، چونکە سزای لە سێدارەدان لە دادگاکانی هندستان دەگمەنە. لەو کاتەدا ڕۆژنامەی The Times of India بە مانشێتیشی گەورە پرسی: حکومەت بە دیاریکراوی چی دەکات تاوەکو ئاسایش بۆ هەموو ژنانی وڵات بەرقرار بێت؟ لەپاش ئەمە یاسای سزادانی نوێ لە هندستان دەرکرا. سزادان بە 20 ساڵ زیندانی، سزای لە سێدارەدان لەو ڕووداوانی قوربانیەکەی تێدا دەمرێت، هەروەها خێراکردنی ڕەوتی دادگە و لێکۆڵینەوەکان. بەڵام پرسیارەکە تاوەکو ئێستا وەڵامەکەی لای کەسانی ئەکادمی وەک جاج دیپ چوکەر نەزانراوە. لە وتارێکیدا کە لە ماڵپەڕی The Wire بڵاوکراوەتەوە، داوای توندکردنەوەی سزاکان دەکات. بەڵام لە هەمان کاتدا سیاسیەکانی بەدوڕو وەسف کرد. لە دوای گفتوگۆکردن لەسەر ڕووداوێکی لاقەکردن لە پەرلەمان ساڵی 2019 کە شەش پارت داوای لە سێدارەدانی تاوانبارەکانیان دەکرد کە دەستدرێژیان کرد بۆ سەرکچێک لە شاری حەیدەر ئاباد، لە کاتێکدا دوو لە پارتەکان قایل بوون بە کاندیدکردنی ئەندامەکانیان بۆ پەرلەمان کە پێشینەی تاوانیان هەیە و لە نێویشیاندا تاوانبارن بە دەستدرێژی سێکسی. هەروەها شوکر باسی لەوە کردووە لیژنەیەکی یاسایی کە لەلایەن سەرۆکی پێشووی دادگای باڵاوە سەرۆکایەتی دەکرێت شۆک بوون کاتێک زانیویانە کەسانی تاوانبار و دەستدرێژی کەر لە ژێر سەقفی پەرلەماندان. لە ڕاپۆرتەکەیدا لیژنەکە جەختی کردوەتەوە لەوەی ئەو پەرلەمانی تاوانباری تێدا بێت دەنگ نادات بە یاسای توندوتیژی تاوانباران، چونکە دژی بەرژەوەندیەکانیانە و دڵنیاییشیدا کە هیچ شتێک لە هندستان نەگۆڕاوە لە دوای ڕووداوەکەی 2012.